یۆگا ڕێگەیەکی زانستی کردارییە، خودی ڕاستەقینەی مرۆڤ بە مرۆڤ ئەناسێنێ، مرۆڤ ئاشنای ئاشتی ناوەکی خۆیەکە، هاوسەنگیەکە لەگەڵ ئەو ئارامی و ئەو نائارامی کە لە دەریشەوە هەیە، هەردوولا هاوسەنگەکە. یۆگا بۆ هاوسەنگبوونەوەیە، بۆ ئاشنابوونەوەی ڕۆحی تاک بە ڕۆحی گشتە. بەپێی یۆگا سوترا کە پاتانجالی یۆگا سوترای نووسیوەتەوە، یۆگا کۆنتڕۆڵکردنی شەپۆلەکانی فکرە. ئێمە هەرچێک لە چواردەورمانە ڕووئەیا بەهۆی ناڕێکی شەپۆلەکانەوەیە. کاتێک ئێمە یۆگای ئەنجامێین ئەم شەپۆلە ناڕێکانە ڕێکەکەینەوە. بۆیە ئەگەر هەر گرژیەک هەر ئاڵۆزیەک لە دەرەوە ڕوومان تێکا ئێمە بە بەردەوامیکردنی ڕاهێنانەکان و تەئسیراتی ئەو ڕاهێنانەی کە کردوومانە ئەم شەپۆلانە ڕێکەکەینەوە بۆ ناو خۆمان. بۆیە کەسێکی ئارام، کەسێکی سادە، خاکیمان لێ دەرەچێت بۆ و بە گشتی ئەو کەسی کە یۆگاکە ئەمەی دەسەکەوێت، ئەم جەوهەرەی دەسەکەوێت. من نزیکی 2 ساڵە تەبعەن لەم سەنتەرە یۆگا ئەکەم و لە سەرەتایە بە زۆری بۆ لایەنی ڕۆحی خۆم هاتم ئیسفادەیەکی لێ بکەم گۆڕم بۆ کەسێکی تر و سێرم کرد دوای ماوەیەک هەم لە لایەنی ڕۆحیەوە هەم لە لایەنی فکریەوە هەم لە لایەنی جەستەییەوە گۆڕام و یۆگا چەند سوودێکی هەیە بۆ نمونە تۆ لە ڕێگەی ڕاهێنانەکانی ڕاهێنانە جەستەیەکانەوە ئەتوانین تەرکیزێکی زیاتر کۆکەیتەوە و ئارامیەکی زیاتر بەدەست بێنی. یۆگا ئەوەنەی کە من ئەزمونم کردو لێی تێگەیشتوم چونکە نزیکەی 9 مانگە بێ یۆگاکەم. ئێستا پەرت و بڵاویمان زۆر زۆرە. پەرت و بڵاوی لەبەروی هەموو دنیا بچکۆلە بۆتەوە لە ناو مۆبایلەکەمانایە پستانێکی و پەرت و بڵاوێکی زۆر زۆری بۆ دروست کردوین. ئەکرێ بڵێم لە ڕێگەی یۆگاوە connect دروست دەبێتەوە لە نێوان فکرت، ڕۆحت، دەروونت، جەستەت. چونکە ئێمە بەس تەنها بریتی نین لەم cover ەی کە لە دەرێ ئەبینرێین، یعنی لە ناو ئەوەی کە چی ئەگوزەرێت ئەوە ئەم cover ە ئەجوڵێنێ یان ئەوە ئەم جەستەیە ئەجوڵێنێت. زۆر گرنگە لەم ماوەی کە ئەزمونم کردم بەس باسی ئەزمموی خۆمەکەم هیچ باسی کتێبتان بۆ ناکەم. ئەو connect ە زۆر بە ئاسانی دروست دەبێتەوە بە تایبەتی کاتێک کە تۆ دیت مەبەستێکت هەیە بزانی چییە گوزەرێ لە ناو تۆیە خۆت بناسی بۆیە ینی هەمیشە کاتێک کە باس لە یۆگا کرێ خودناسی پێوە لکاوە یا خودی یۆگا واتای خودناسیە چونکە connect ەکە دروست دەبێتەوە لە نێوان ژیری تۆ چۆن ئیشەکات دەروونت بۆچی ئەوەنە هەڵچوون و داچوونی تیا دروست دەبێت ڕۆح چییە لە کوێیە بۆ هەیە چۆن هەیە کێیت و ئەم جەستەیە لەژێر کاریگەری چییە ئیشەکات ئەم پەرت و بڵاویە یۆگا وات لێکا کە تۆ کۆبیتەوە یعنی وەکو ماڵێکی پەرت و بڵاو تۆ یەکێک یەت کۆیەکاتەوە هەر خۆتی کە دێیت دیسانەوە connect ە بیتەوە و خۆت کۆکەیتەوە کە خۆت کۆ کردەوە زۆر ئاساییە کە تۆ لە ناو هەموو شپرزەکانە ئارامە بیت لە ناو ئەوانی کەوێڵ بوون تۆ بەرچاوت ڕوونە دەزانی کێیت و بۆچی ئەم ڕەفتارە ئەنوێنی یا بۆچی ئەم کردارە ئەکەیت زۆر خۆشە ینی شتێکی زۆر تایبەتە من نامەوێ بانگێشتی کەس کەم بێ یۆگا بکە بەڵام زۆر خۆشە مرۆڤ مادام ژیانێکی پێدراوە بێت ئەزمون بک خۆی تاقی بکاتەوە نەک بە ڕاکێشانی کەس بێت ینی بۆ نمونە ئێستا خانمان کەمترین کادێن بە خودی خۆیان من ئەڵێم کەمترین کات دەیەم بە خودی خۆیان، مەبەستم لە بۆ نمونە جوانکاری نییە، مەبەستم لە جلوبەرگیان نییە، مەبەستم لە ئێکسسوارات و دەوڵەمەندکردنی ماڵەکەیان نییە، مەبەستم لە خودی خۆیانە وەکو خانمێک چەنە گرنگی بە خودی خۆیان ئەیەن، چونکە ئەوە پێش دەرەی خۆمانە، ئەوە پێش ڕوخسار و جلوبەرگ و ماڵ و مەسەلەن هەموو ئەو شتانەی کە لە دەوروبەری ئێمەیا ئەخولێتەوە. کاتێک کە لەگەڵ خۆمانە ئاشنا بووینەوە ئەو کاتە هەموو ئەوانی تریش ڕێگەکەون ئۆتۆماتیکیەن بۆ لەبەروی شتەکان بەم جۆرە دێنە پێشەوە. ئیدی مرۆڤ کە لە ناو خۆیا وێڵ بوو چۆن ئەتوانێت دەوروبەری خۆی ڕێکخاتەوە گەر ڕێکیشی خات و زۆر ماندووە بێت. وشەی زاڵبوون، وشەی کۆنترۆڵکردن، پێشووتر بۆ خۆشم لەبەرەوەی شارەزایی گەشەپێدانی مرۆییم هەبوو و لە ڕووی دەروونیشەوە خوێندنەوە و بابەتی شتی زۆرم هەبوو، زۆر شارەزا بووم لەو بوارانەیە، بەس شتێکی ونبوو هەبوو نەمەزانی مەسەلە چییە، چونکە هەر بیر لەوە ئەکرایەوە کۆنترۆڵی کەی زاڵ بی بەسەریا. کە هاتیتە یۆگا مەفهومەکانت بۆ ڕاست دەبێتەوە، یانی بەرچاوڕوونییەکت دەداتێ، ئەو بەرچاوڕوونییەش ئەوەیە مەسەلە زاڵبوون نییە، من مرۆڤم. ئاساییە توڕابم من مرۆڤم هەستی شەرمەزاریم تایە شتێکی زۆر ئاساییە من مرۆڤم هەستی ڕقم تایە بەڵام کێ و هەستە ڕقەی تێکردم و بۆچی بۆچی بەرامبەر سیرکردنی فلانە دیمەن ڕقی من جوڵەیە هەنی هەستێکم تایە ناوی ناومان ناوە ڕق کە هاتیتە یۆگا ئەزانی هەستەکانە ناسیت و بۆچی و چۆن ئەتوانیت ببیتە بینەریان. چونکە زاڵ بوون وا لە عەقڵت دەکا شێت بێ، کۆنترۆڵ وا لە عەقڵت دەکا شێت بێ. واتە ئەو هەستەی کە تۆ گیرە خۆی تایە لە بازنەیەکا مێنیتەوە، یعنی پەستانێکی زۆر زۆرت بۆ دروستەکان نازانی دەروازەی دەرچوون لە کوێیە، بەس کە دیت شارەزابی ئەو connect ە دروست دەبێتەوە دەچێتە سەر ڕێچکەی خۆی. من تووڕەم؟ ئاساییە هەر کەسێکی تووڕەی تریشە بینم ئێستا لەبەر وێزانم تووڕەبوون چییە هەر بۆ نمونە ینی چونکە زۆر ئەم ئەم قسەی ئەوترێتەوە و هیچ کەسێکیش نییە لەم هەستە بەدەر بێت کە دەیبینم کەسێکیش کە دەبینم تووڕە بێ دەزانم چونکە من وەکو مرۆڤێ ئەزمونم کردووە و ئێستا دەزانم بۆچی ئەم ئەم حاڵەتە ڕووئەدا هۆکارەکەی چییە و چۆن ئەتوانێ من ببمە بینەری وەکو چۆن ئێستا تۆ بینم لە دەرەوە با تووڕەبوونی خۆشمەوە ببینم. با هەستی شەرمەزاری خۆم ببینم، با هەستی ئارامی خۆم ببینم، با هەستی خۆشەویستی خۆم ببینم. یۆگا بەربڵاویەکی زۆری هەیە، بەپێی جیاوازی کەسەکان جیاوازی یۆگاش هەیە. هەنێ ڕێگەی یۆگا هەیە کە هیچ جوڵەیەکی تیا نیە و تەنها دانیشتنە و ئیشکردنە لەسەر خۆت و ئێستا دیارترینیان و بڵاوترینیان و کاریگەرترینیان لەسەر مرۆڤ ڕێگەی هاتا یۆگایە کە لە جیهانا پەیڕەوی ئەکرێ ئەویش پێک یە لە کۆمەڵێ جوڵە و پێک یە لە کۆمەڵێ ڕاهێنان و کۆمەڵێ تەرکیز و کە ئەمانە هەمووی کار لەسەر مرۆڤ دەکا کە مرۆڤێکی ئارام و مرۆڤێکی تەندروستی لێ دەرچێ. تەئسیرێکی زۆر باشم لێ کردووە توانی زیاتر ببیتە کەسێکی ئارام بەوەی یۆگاوە تەرکیزێکی باشترت هەبێت چونکە ئەم دوانە ڕەبتیان بەیەکەوە هەیە ئارامی و تەرکیز تا ئارام بی تەرکیزت باشترە بێت تا تەرکیزت زیاتر بێ ئارامیشت زیاترە بێت. من وەکو خۆم توانیومە سوودێکی زۆری لێ وەرگرم هەم لە ڕێی ڕاهێنانە جەستەیەکانەوە هەم لە ڕێگەی meditation ەوە ڕێگەی ڕاهێنانە ڕۆحیەکانەوە سوودێکی زۆر باشم لێ بینیوە بوومەتە کەسێکی ئارامتر وەک لە جاران. ئەکرێ بڵێم من ئێستا ئەوم و ئەو منیشە. چونکە لەوەیان نییە ئەو من حەزم لێتی خێرا با بچم بەدەستی بێنم یا زۆر زۆر پێویستمە ماندووم ینی بەڕاستی محتاجم پێم وابێ ئەویش قۆناغێکە یانی سەرەتا بەم دوانە دەست پێکە بەس ئیتر قۆناغێک دێت کە تۆ هەر جوڵەیەگەکەیت یۆگا سروشتە هەر جوڵەیەگەکەی یۆگایە هەر ئازادبوونێک یۆگایە هەر دڵخۆشبوونێک یۆگایە هەر هەر جوڵەیەک تۆ سەیریکەی یۆگایە چونکە کاڵم سروشتە سەمای گوڵەکان یۆگایە وەستانی درەختێک یۆگایە خۆرهەڵاتن یۆگایە بۆچی لەبەری سروشتە خۆی خۆی بەعام ینی هەمووی من وای ئەبینم ئەمە ئەمە تەنها تێڕوانینی خۆمە من ئاوایە بینم کە هەموو شتەکان وەستانی تەنانەت یۆگامەتێکیش بۆ خۆی یۆگایە. ئەوانی کە یۆگاکەن پاش فەترەیەک خۆ بەخۆ ئەبن بە ڕۆژی بەڵام خاڵێکی گرنگ هەیە کە لێرەیا بێ ئەوە بزانین یۆگا بە زۆر خواردن نییە و بە کەم خواردن نییە و بە خەوی زۆر نییە و بە خەوی کەمیش نییە و بە خواردنی گۆشت نییە و بە نەخواردنی گۆشتیش نییە بەڵام یۆگا وات لێکا کە ئەم شێوازی خواردن و نووستن و ئەمانە هاوسەنگکەی کاتێک کەسێک توانی ئەمانە هاوسەنگە ئەم کەسانە خۆشی و شادمانی ڕووی تێکا ئەم کەسە وای لێ ئەتوانی پێی بڵی ئەمە یۆگیە کاتێ هاوسەنگی هەموو شتەکانی کرد بەڵام مەرجی سەرەکی ڕۆخۆری نییە. بەڵێ بە دڵنیایەوە کەسێک گۆشتیش بخوا زۆر ئاسایە توانی یۆگا بکا و ئەتوانی بەردەوام بێت لەسەر یۆگا بەڵام هاوسەنگی تێک نەیە. هەناسەکانت ئاسایی کە بهێڵە سوڕی سروشتی خۆی هەناسە هەڵمژیت و هەناسە بکەیتە دەر. وەکو خۆم ڕێک نییە واز لە یۆگا بێنم. یۆگا چونکە تۆ لە هەر کاتێکا بێ لە هەر کاتێکا دانیشیت بە ڕێگایە بڕۆی هەرچی شتێک بکەیت توانی یۆگا بکەیت. تەنانەت یۆگا بۆ کەسێکە بەس ئەوەنە نەمردبێت یانی کەسەکە توانای هەبێ پەنجەیەکی بجوڵێنێت ئەتوانێ یۆگا بکا هەر لایەنی کەم ئەتوانێ meditation بکا کە بەشێکی یۆگایە بەشێکی زۆر باشی یۆگایە توانێت تەنانەت ئەوە بکات توانێت سوودێکی زۆر باشی لێ بینێ بۆیە من قەت باوەڕ ناکەم وازی لێ بێنم. کاتێک کەسێک کە یۆگا ئەکا بەرامبەر هەموو ڕووداوەکان ئاگاییەکی سەروو مرۆڤی ئاسایی هەیە بۆیە کاردانەوەی بۆ هیچ ڕووداوێک نییە بۆیە ڕووداوەکان ئەبینێ لێیان تێئەگا تێگەشتنێکی جیاوازی هەیە وەکو خەڵکی ئاسایی نیە بە دڵنیاییەوە کەسێک کە یۆگاکە بیرتیژە کەسێک کە یۆگاکە گەشبینە کەسێک کە یۆگاکە لایەنی ڕۆشنبیری زیاترە کاریگەری زۆری هەیە لەسەری. لەبەرئەوەی بخۆم میدیاکار بووم یعنی زۆریش حەزم لە مەعلوماتی خاریجی بوو بە شوێن هەموو مەوزوعەکانا چووم پێشووتر یۆگام کردووە بەڵام لای مامۆستانە بەس تەنها لە بەردەمی شاشەیە و فعلا زۆر زۆر کاریگەری هەبوو چیش هاندەرم بوو کێشم زۆر بوو نزیکی 80 کیلۆ بووم تاکە ڕێگەیە کە ئیتر توانیم diet و چی و چی و چی ئەو شتانە زۆر مرۆڤ ماندووەکات یعنی بەڕاستی یەکسانە بە مردن. ئەو یۆگایە چونکە مرۆڤ کە گەڕا شتەکان وەکو موگناتیس بۆ لای خۆی ڕاکێشی یۆگا هات فعلەن یۆگا هات meditation هات توانیم لە ماوەکی زۆر کەمە کێشم لە 80 کیلۆوە ببێتە 52 کیلۆ و زۆریش ئاسوودە بووم یعنی ئەوە نییە بڵێم خۆم لە شتێک مەحروم کردبێ یان شتێکم لە ژیانی خۆم دەرکردبێ نا زۆر تایە ئاسوودە بووم ئیتر ئەو ناسینەوەی کرد کە ینی ئەم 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 شتە لە ناوتە هەر بمێنێتەوە. کۆمەڵێ تەمرین هەیە کە هەردوو لایەنەکە پێکەوە بەسێتەوە و لە هەموو وەرزشەکانی کە کە کاتێک کە ئەکرێت یا هەموو هەموو بەرنامەیەک کە سەیرەکەی بەرنامەی ئافرەت بە نوعێکە بەرنامەی پیاو بە نوعێکە لە یۆگا بەو شێوەیە نییە لە یۆگایە لە کۆرسێکا توانێت پیاو و ژن هەردوو ڕەگەز لە یەک شوێنا کۆبن و تەمەرینەکان بکەن بەڵام جیاوازی ڕاهێنانەکان ئەمە کاریگەری زیاترە مەسەر هەنێ ڕاهێنان هەیە کاریگەری لەسەر ئافرەت زیاترە هەنێ ڕاهێنان هەیە کاریگەری لەسەر پیاو باشتر دەرەکەوێت. بە گشتی یۆگا کاریگەری زیاتر لەسەر ئافرەتان دەرەکەوێت بەهۆیەوەی کە یۆگا خۆی ڕاهێنانێکی نەرمە و هێواشە و هیچ قوتێکی تیا بەکار نایە بۆ هۆیەوە کە ئافرەتیش ئەم لانی کە تیا بەهێزە کەسێکی ناسکە هەست ناسکە تەمرینەکان و ڕاهێنانەکان لەسەر ئەو کاریگەری زیاتر دەرەکەوێت. بۆ ئافرەتی دووگیان دروستە یۆگا بکات؟ هەر لە سەرەتای حەملیەوە هەتا ئەو کاتی کە لە دایکە بێت ڕاهێنانی تایبەت هەیە بۆیە دروستە ئەتوانێت ڕاهێنانی یۆگا بکە بەس لەژێر چاودێری مامۆستای ئەوێ بیکات نابێ هەر لە خۆیەوە ڕاهێنانی قورسکا چکە بێتە هۆی لە دەستدانی کۆرپەکەی بەڵام ڕاهێنانمان هەیە ڕاهێنانی یۆگا هەر لە سەرەتای حەملیەوە کە دەست پێکا هەموو مانگێک لە ژێر چاودێری مامۆستایە توانێ ڕاهێنانەکانی یۆگا بکا و سوودی لێ بینێ و لە کاتی مناڵبوونەکەیا زۆر ئاسانکاری بۆ ئەکات لە بۆ کاتی مناڵبوونەکەی بەبێ ئازار و بەبێ کێشە مناڵەکەی بە تەندروستیەکی باش لە دایکە بێ. تەبعەن وەکو وەرزشکارێکیش لە ڕووی وەرزشەکەمەوە زۆر سوودم لێ بینیوە و هیوادارم هەر وەرزشکارێک ئەوانەی وەرزشکارن یۆگا بکەن، هەرچەند یۆگا بە تەواوەتی وەرزش نییە بەشێکی وەرشە بەڵام ئەتوانن بۆ وەرشەکەیان زۆر سوودی لێ بینن و ئاستی خۆیان لە وەرشەکە بەرز کەنەوە و ببنە کەسێکی تەندروستتر لە وەرشەکەیان. لە یۆگا هیچ تەواوکەرێکی خۆراکی نییە کە تۆ بەکاری بێنیت، تەنها ئەوەیە کە تۆ بزانی چییە خۆی، بزانی یۆگا وات لێ ئەکا ئاگاییەکت بۆ دروست دەکا کە تۆ بزانی چی باشە بیخۆی و چی خراپە نەیخۆی، ئەم ئاگایەت بۆ دروست دەبێت، خۆبەخۆ لەش داوای هەنێ خۆراک ناکا کە پێویستی پێی نییە. بەڵام گرنگە کەسێک کە یۆگاکە بزانێت چییە خوا، ئەو خواردنانە بخوا کە بۆ مەعیدە بۆ هەرس ئاسانە و لە شەوا خواردن نەخوا، بەیانیان هەتاوەکو بڵێین دەوروبەری سەعات 9 سەعات 10 ئەو کاتەی دەست کا بە خواردنی بەیانی، بەیانیان تەنها شلەمەنیەکان بخوا و باشترە ئەو کەسێک کە یۆگاکە لە بەیانیانە کە کاتێک کە هەڵەسێ بە سکی ناشتا چەند پەرداخێک ئاوی شلەتێن بخوا ئاوی زۆر سارد نەخوا. خەتەرترین شت دەرمانە چونکە بە جدی خەڵک ببورە نەم قسەیەکەم بەڵام زۆر دەستمان ناوەتە تەمەڵی کەم جوڵەیی. هەنی یاسایەکی زۆر سادە و ساکار هەیە لە ژیانە چەنێگە خۆی بای بەس بای ئەوەندە بجوڵێ کێشت زۆر نابێ ئێمە نەک بای ئەوەندە ڕوبعێکی ئەوەی کە دەیخۆین جوڵەمان نییە. یۆگا بۆچی ئەڵێم چونکە من لە ڕێگەی meditation ەوە یۆگا جوڵەکانە کە ماسولکەکانە دەکشێنێت ینی و دوای ئەوە connect ە ناوەکیە دروستە بێ کە تۆ meditation ەکەیت فەرمانە دەی چونکە تۆ شارەزای عقلە دەبی شارەزای دەروونە دەبی شارەزای ئەندامەکانی جەستە دەبی ئەی ناسیتەوە ناڵم connect ەبی پێکەوە فەرمانی پێدەی و چەوریانە بتوێنێتەوە و بەو پەری relax ینی بە خاوبوونەوە و بە ئارامیەکی زۆر باشەوە و جوڵەشی لەگەڵا یانی ئەمە بەس تەنها تەمەڵی نییە بەس تەنها دانیشتن بێت.